محەممەد جانە تو پێشمەرگەی چێ شەڕ لۆ چێ دەکەی؟ ئەوە شەر لە دەکەم ئەمە پێشمەرەکە پارتی بارزانیمە ئەمە پێشمەرەکە هەروتیانی هەروتی هەروتیانی بەس خوشی داشی دەعشی بیچم دەولەت کەرکوک بەخۆی کوردستانی کوردستانە ئایرون ها وەلا مالکی بەخۆی گوی خواردیە وەک کوردستان بەخۆی باتانە مالکی لەسەر حکوم دەبی لاکەوی یا لا نەکەوی لاکەوی لاکەوی بەس حکوم دەبی بەس پارتی بارزانی بەس پارتی بەس پارتی بارزانی ئێستا تو چ دەکەی هەموو عێراق کوردستان چییە هەموو عێراق محەممەد ئێستا تو چ دەکەی خێلانی بەتەمای چی شەڕ لۆ چێ دەکەی وەلا شەر لێ دەکەم ئەمە لۆ داعشی خوشی داعشی داعشی بیچ دەچێ کەرکوک چێ کەرکوک خۆ کوردان کەرکوک دەچێەوە ئەری وەڵا ئێستا دەچیمە من کەرکوک والله خوشی داعشی داعشی چییە نوری مالکی چییە کوندەر موندەرانە بەس پارتی بارزانی ساومانە چێ چاوتانە پارتی بارزانی ئەمە خینمەم زەردەیە محەممەد جعفەر خەیلانیمە عەشیرەتان خەیلانیمە ئەم بەخۆمان کوردی بەس دەتکەمە هەروتی پێشمەرگەی هەروتیان ئەری وەڵا پێشمەرگە هەروتیان ئەری کو ئەمە کوشێنیە دیتە دەسە دەچوم ئەو سەعات دەشوم خۆشت بەستا حاضری ئەری وەڵا ئێستا حاضریم خۆم کوشتنی دەکەم لەو کوردانی ئەوە ئەو سیارانە ئەری وەڵا کوشتنی ئەو مۆنیکانە ئی تو نەوانە ئەری وەڵا ئەو مۆنیکانە ئێستا دەکەم ئەوە دەچی حاضری ونیا ئەری وەڵا ئێستا حاضری ئەو دەسار پێش سیارە ما حاضری ئەو مۆنیکانە ئەو ئێستا کاک محەممەد وەڵڵاهی دڵسۆزی وەڵای سامانە هەموو کوردەکە کوردستان بژی کورد بژی کورد سامانە کوردستان واز لە کەرکوک ناینن ئەنگۆ لۆ دێن هەتا ڕزگاری دەکەن ئەرێ وەڵا ڕزگاری دەکەم هەدی کورد ناکەم ئەوە کوردستان کەرکوک کوردانێ زێ کوردان زێ کوردانە ئەرێ وەڵا زێ کوردانە ئەرێ وەڵا ڕێز لێ برا گەورەی هەدی کاک محەممەد ئێستا کە تو سواری سیارەی با بڕۆ لۆ شەڕێ ئەرێ وەڵا ئێستا دەچم شەڕێ ئێستا بڕۆ حاضر کە چ دەکەی وەڵا دەچم شارێک کەرکوک کوردستانی پێشمەرگەی چێیە تۆ؟ پێشمەرگە هەروتیانی پێشمەرگەی مام ساڵح هەروتی؟ ئەری وەڵا مام ساڵح هەروتیانی کاک محەممەد ئەتۆ ئێستاکە ئێستاکە هەڵوێست لە بۆ کوردستان زۆرە؟ ئەری وەڵا کوردستان زۆر زۆرە ئەری کو بژی چێ پارتی بارزانی ساومانە مەسعود بارزانی ساومانە کاک نێچیروان بارزانی بژی چێ؟ بژی حەمە سێوی حەمەی سێوی ئەی بتخەمەرە وەڵا.